زیاتر لە 50 ساڵە ستافێکی 3000 کەسی بەبێ دابڕان کار دەکەن و بەشێک لە پێداویستیەکانی نێوخۆی دەرمان دابین دەکەن. ئێرە کارگەی دەرمانی سامەڕایە. لە کارگەکەماندا 350 جۆر دەرمان بەرهەمدەهێنین، بەڵام لەم کاتەدا تەنیا 150 جۆریان بەردەستە کە جۆری باشن و شێبرچێ بەرهەمی جیهانی دەکات. بۆیە خەڵکی عراق و کوردستان دڵنیا دەکەینەوە کە جۆری دەرمانەکارمان هەمان جۆری پێشوون کە ناوبانگیان هەبوو دەژێر چاودێری وردی لایانی پەیوەندیدار و وەزارەتی تەندروستیدایە. نرخەکانیشمان بە بەراورد بە بەرهەمەکانی دیکەی بازار هەرزانترە. گەشەی ئابووری وڵاتان لە ڕێگەی گرنگیدان و پێشخستنی بەرهەمی ناوخۆیی دەبێت. بە پێچەوانەشەوە ئابوورێکی داتەپی و بەرهەم دێت. سەرەڕای بەرهەمی باش و کوالێتی بەرز، بەڵام حکوومەت ئێرەشی پشتگوێ خستووە. ئێستا بەرهەمەکانمان تەنیا بۆ بازەڕەکانی نێوخۆییەوە و بەشیشیان بۆ گرێبەستی وەزارەتی تەندروستییە. لە ساڵانی 80کان بەرهەمەکانمان بۆ وڵاتانی کەندا و ڕەوانە دەکرد، بەڵام ئێستا بەهۆی هاتنی بەرهەمی بیانی و نەبوونی چاودێری بازاڕ کێشەی گەورەمان بۆ دروست بووە و هەروەها کاریگەری خراپی لەسەر بەرهەمەکانمان کردووە. لەگەڵ ئەوەشدا بەرهەمی بیانی چێبڕچێی زۆرمان دەکەن. کارگەی دەرمانی سامەڕا لەسەر بنچینەی هەماهەنگی و هاوکاری ئابووری نێوان عێراق و یەکێتی سۆڤێتی پێشوو لە ساڵی 1965 دامەزراوە. لە ساڵی 1971 بەرهەمەکانی ڕەوانەی بازاڕەکانی ناوخۆ و چەند وڵاتێکی دیکە کردووە. کارگەکە لە هەر یەک لە شارەکانی بەغدا و حلە و نەینەوە لە قی دیکەی هەیە. تاکە کارگەی خۆماڵی لە هەموو عێراق کە تاکو ئێستا بەرگەی گۆڕانکاری و هەورازی نشوویەکانی گرتە بێت، کارگەی دەرمانی سامەڕایە کە تاکو ئێستاش بەشێک لە پێداویستیەکانی نێوخۆیی دەرمانی پڕ کردوێتەوە و هەلی کاریشی بۆ زیاتر لە 3000 دەرچووی زانکۆ و پەیمانگاکان دابین کردووە. هێمن دەلۆ کوردستان 24 سامەڕایە.